خۆزگای ئێمە ئەوەندە عاقڵ بووینایە، ئەوەندە محاسبەی نەفسی خۆمان بکردایە. ئیمامی عومەر دەیفەرموو ڕەحمەتی خوای پەروەردگاری لێبێت، كل يوم يقال مات فلان وفلان، هەموو ڕۆژێ دەڵێن فلان کەس مرد، فلان کەس مرد، ولا بد من يوم أن يقال فيه مات عمر، ڕۆژێکیش دێ دەڵێن عومەری کوڕی خەتاب مرد، ڕەزا و ڕەحمەتی خوای لێبێت. وەڵای برای شیرینم هەمومان ڕۆژێکە بێ ئەبینە خاوەنی قەبرێک ئەگە خوا بەنسیبانی کە. ئەمڕۆ ئەڵێی ئەچم بۆ ماڵی فلان کەس، بەیانی ئەڵێ ئەچم بۆ لای قەبری فلان کەس. بۆی ئیمامی عومەری کوڕی عەبدولعەزیز ڕەحمەتی خوای لێبێت دەیفەرموو وانظر إلى تقارب منازلهم، دەی تەماشا بکەن وتاری ئێستا قەبرستانێکەدا لای جەنازەیەک بوو، فەرمووی تەماشاکەن ماڵەکانیان چەنێ لە یەکەوە نزیکە. لەوانەیە کەسی وامان تایە لە شوێنێکی وەک ئەم مزگەوتەدا جێگای نابێتەوە، بەڵام کاتێکە دەمرین سەتەها نەفەری وەکو ئێمە لە جێگایەکی ئەوا جێ ئەبێتەوە، چونکە ڕۆژێکە بێ ئێمە وەفات دەکەین. جا بۆیە ئەو قسەی ئیمامی عومەر ئەگەر خاوەنی ئیمان بین زۆر تەئسیرمان لێکە. ڕۆژێکە بێ ئەڵێن فلان کەسی کوڕی فلان کەس مرد، ئەو کاتە لەسەر شان هەڵمانەگرن بۆ قەبرستان، ثم ردوا إلى الله مولاهم الحق، هەمومان دەگەڕێن و بەلای خوای پەروەردگار. بۆیە بەڕاستی دنیا ئەوە نییە کە ئێمە خۆمانی تیا خراپ بکەین بۆ قیامەتی خۆمان. دنیا ئەوەندەی بەبەرەوە نییە کە هەرچی خەڵکی بکەنە دوژمنی خۆمان، معصیەتی خوا بکەین و سەرپێچی فەرمانی خوا بکەین. دنیا ئەوەندەی بەبەرەوە نییە ماڵ و منداڵی خۆمان بەرەڵا بکەین و ئاگامەلی نەبێت. بەڕاستی پێویستە هەوڵی بۆ قەبر و قیامەتی خۆمان بدەین. ڕۆژێکە بێ هەر کەسێک لە ئێمە والله برای بەڕێزم لە جوڵە ئەکەوین، لە حەرەکە ئەکەوین، ئەو کاتە بەڕووی کردەوەکانی خۆمان ئەبینەوە. دەبا بۆ قیامەت شتێک ئامادە بکەین، با بۆ قیامەت خۆمان ماندوو بکەین. کەواتە مردن دێت. بۆی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە حەدیثێکی صحیحدا کە لە سلسلەی ئەحادیثی صحیح هاتۆ بە ژمارە 831 دەفەرمی ئەتانی جبریل عليه الصلاة والسلام، پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمی جبرائیل سلامی خوای لەسەر بێ هات بۆلام، فەرمووی یا محەممەد عیش ما شئت فإنك ميت، ئەی محەممەد صلی الله عليه وسلم چۆن بخۆت ئەژی بژی بەڵام تۆ مردوویتە، واتە دەمریت. ڕۆژێکە بێ ئەی محەممەد صلی الله عليه وسلم تۆ دەمریت. ڕۆژێک بوو پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وفاتی کرد، سەحابەکان ناشتیان، بۆیە فاطمەی دەیفەرموو أطابت نفوسكم أن تحثوا على رأس رسول الله صلى الله عليه وسلم التراب، شوان دڵتان هات خۆڵکەن بەسەری پێغەمبەری خوادا صلی الله عليه وسلم. بەڵام سنەتی خوایە هەموو پێغەمبەران دەبێ بمرن، سلامی خوای نەسەر بێ، هەموو خەڵکیش بە هەمان شێوە چۆن دڵتان هات خۆڵکەن بەسەریە. ڕۆژێکە بێ خۆڵەکەن بەسەرمانە، بەرەو قەبرستانمانە بن، کەواتە خۆمان ئامادە بکەین بۆ قیامەتی خۆمان. ئەو تا سولەیمان سلامی خوای لەسەر بێ وەفات دەکات. ئەی محەممەد صلی الله عليه وسلم بژی بۆ خۆت، بەڵام دڵنیا بە تۆ مردویت، ئەمریت. وأحبب من شئت فإنك مفارق، جبرائیل سلامی خوای لەسەر بێ فەرمی کێت خۆش ئەوێ خۆشت بوێ. ئەی محەممەد صلی الله عليه وسلم ڕۆژێکە بێ لی جێ ئەبیتەوە، بەخوا ڕۆژێکە بێ منداڵەکانت لە تۆ جێ ئەبن و ئەمرن، ڕۆژێکە بێت تۆ لە منداڵەکانت جێ ئەبیتەوە. بۆی ئیمامی عەلی کوڕی فوضەیل ڕەحمەتی خوای لێبێ دەگریا، باوکی دەوێت ڕۆڵی گیان بۆ ئەگریت، دەیفەرموو ئەخاف ئەلا تەجمعنا القیامە، باوی گیان بۆ ئەوە ئەگریم ئەترسم لە قیامەتا بە یەکەوە کۆ نەبینەوە، ئەترسم هەر کەسەمان بۆ جێگایەک بچین. ڕۆژێکە بێ لە منداڵەکانت جێ ئەبیتەوە، خدا خۆی دەزانێت جارێت ئەیان بینیتەوە یان نان بینیتەوە. خۆت بۆ مردن ئامادە بکە، ئاگات لە ماڵ و منداڵی خۆت بێ. ئێمە مردنمان لەبیر چۆتەوە، بۆیە دڵەکانمان ڕق بووە، بۆیە خەیرمان تیان نەماوە. مردنمان لەبیر چۆ، دڵەکانمان ڕق بووە، نازانین ڕۆژێک دەبێ دەڵێن با بچین بۆ سەر قەبری فڵان کەس، ماڵەکەت ئەبێتە قەبرەکە دەبێتە ماڵ، تەواو، چونکە دنیات بەجێ هێڵاوە، ماڵەکەت میراتەکەت جێ هێڵاوە. ئەو میراتەی کە زۆربەی بە حەرام و غەش و خیانەت پەیدات کردووە جێت هێڵاو بۆ منداڵ دەیخوا و تاوانەکەی و محاسبەکەشی لەسەر تۆیە. بۆیە بۆ منداڵ خۆت خراپ مەکە،
بۆ منداڵ خۆت مەخە جەهەنمەوە، بۆت منداڵ خۆ تووشی حرام و تاوان و گوناه مەکە. جوبرەئیل سەلامی خوای لەسەر بێ فەرمی وەعمل ما شئت فإنك مجزي به. هەر کردەوەی دەکەی بۆ خۆت ئەنجامی دە ئەی محەممەد صلی الله عليه وسلم، ڕۆژێک دەبێت تۆ پاداشتەکەی وەرەگری. کەواتە برای شیرینم پێویستە خۆمان ئامادە بکەین بۆ ئەو ڕۆژەی کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە حەدیثەکەی بوخاریە باسی کردو بمان. دەفەرمی إذا وضعت الجنازة فاحتملها الرجال على أعناقهم. ئەو ڕۆژەی کە جەنازە دائەنرێت، ئەو جەنازەیە دائەنرێت، جەنازەی هەمومان ڕۆژێکە بێ هەمومان جەنازە